ما تەموو تەمەلول سەرگەردانیمە دیسان وەک جاران شین و زاریمە خەم و پەژارەی دەردەداریمە دیسان چەرخەکەی چەواشەی بەدخوو بۆ ئازاری دڵ کەوتە هاتوچوو دیسان خرچەی زام دەرونی ڕێشم زوخاو ڕێژەکە جەرگی پڕێشم گەردوون هەر تاوێ جۆرێ ئەنوێنێ چەشنی بایە قوش بەزمێ ئەخوێنێ گەردوون کردەوەی نامورادیە دۆست لە یەککردن دڵناشادیە گەردوون بەدکاری بینی دڵانە گەردوون خەزانی باخچەی گوڵانە گەردوون هەر ڕۆژێ دوژمن پیاوێکە زەهی کوشەندەی خاوەن ناوێکە حاجی تەوفیق بەگ پیرەمێرد مەشهور مامۆسای زانای کۆڕی خوار و ژوور کام پیر ئەو پیرە بە هۆشیاری عمری ڕابوارد بە فداکاری کام پیر ئەو پیرە بە ژیان و ژین گشت کوردستانی پڕکرد لە زانین کام پیر ئەو پیرە هیممەتی نوان بۆ کوردی نووسین ئەو ڕچەی شکان کام پیر ئەو پیرە پەندی پێشینان کرد بە مامۆسای بێگانە خوێشان بۆ لای هاوفەردان کەوتە دەسوبرد لە کوڕی یاران ماڵاوایی کرد ئەمجا ئەزانم شومی کوردانە بەدبەختی هۆزی کوردی زوانە گەردوون ڕێزی گرت بە شاعرانی یەک لە دوای یەک بۆ دنیای فانی زیوەر تیریکی دا لە زامانم بێکەسیش قوڕی دا لە سەرشانم دڵداری کۆتی نەوچووزی لاوم پەردەی تاریکی خستە سەرچاوم کوا حاجی قادر کوانێ بەدرخان کوا بڕۆ بڕۆ دەبدەبەی بابان کوا سوارەی شەمزین کوا زەنی دلێر کوانی هەردەڵان چەشنی تەرزە شێر کوا دکتۆر فواد شێری بەناموس کوا ئەمین زەکی لاوی مێژوو نووس کوانێ شێخ معروف خاوەنی دوو باڵ یەک عیلمی زاهر یەکێ عیلمی حاڵ کوان عەلی و ناری و کوردی و مەولەوی کوانێ بەیتوشی مەلای لوغەوی کوا مەلای عاشق لە بێسارانم کوا حەمدی نەوەی ساحب قەرانم وەنیە کوردستان ئەوەڵ جاری بێ تەنها شاعرێ بە خەساری بێ بەڵام پیرەمێرد ئێشی گرانە چون خاڵەی دەسەی گشت شاعرانە پیری دڵجوان قەڵەم جوانم ڕۆ خەمخۆری دەسەی بێکەسانم ڕۆ جێماوی کۆچی ئەمین زەکیم ڕۆ دواقەتەی شاعر یەکی یەکیم ڕۆ ئاگری وەجاخی خانەدانم ڕۆ دڵسۆزی هۆز و نیشتمانم ڕۆ قەڵەم نۆرەتە بێرە دەسوبرد بنووسە مێژوو بۆ مامۆسای کورد قەڵەم مەردانە هاتە سەر جەولان
لەسەر ڕووی کاغەز گەوهەری ڕژان بە پیتی ئەبجەد هاتە گفتوگۆ مامۆسای کورد و خاوەنژینم ڕۆ دیسە